کریستیانۆ سەرۆ، کورە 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 کە ڕاوەستە کوڕە، کریستیانۆ سەرۆ. ئەوە چیەوە؟ سەرۆ دەیانگۆ پێشتر یعنی مستەوای کریستیانۆ ڕۆناڵدۆی بووی؟ تاکشوب. باش باش. يلا. شاكا يا كريستيانو رونالدو يا سرو عراقي يا مش معود. يا سر عراقي يا كريستيانو عراقي. كريستيانو عراقي مش معود. يلا ئەی هەی کۆرەبی هەی داڕزی وەی نەبینی باشە ئەو گۆلە گەورە گورانەیە. کورە تۆ لە گۆل ناکەی ئەوە چیەوە؟ لە گۆل ناکەی کا گۆڵکە. يلا عمە میسیات. ئۆ عەمە میس، کورە کوڕم کۆرە نەبی. باشە باشە، وەرە عەمە میسی، عەمە میسی، عەمە میسی کەسە ئەمە سەر وەختێک ناوم لە خۆم نابوو گۆرە کریستیانۆ، گۆرە کریستیانۆ. والله درد دخل. يلا ديسان. ما والله الفيديو بقرا تاني. والله ڕۆژێک دەگەوە بۆ زام ئاکەمەوە تیشێرتانی لە چێ دێنیەوە گوڵ و شتانە. جیا لە چێن دەر شەم لە ئەی نەمزای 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 شەڕشی. باشن حواڵتان تەندروستان؟ هیوادارم هەر باش و سەلامەت بن ئینشاءالله. چاوی منن، ئەزیزی منن، یەک پارچە دڵ. جوانە. بە قوربان دەبم گۆرێ، بە قوربان دەبم. والله هیچ لێ گۆڕنی، بەخوا شار ئارامە. لە کلیپەکەت لە بە قورئان گەلە مەشغوڵم. گەلە مەشغوڵ. ئەرێ بەخوا. ئەرێ والله. توکما بەسەر خەریک دەکەمە 5 دقیقە بڵاو دەبیتەوە، بەس نازانم نەیەم تاخیرە. نایمە لێگەڕا. بایمە تایبەت بی، تایبەت. تاموچێژی دەبی شتەکە. ئەگەر شت باسانی بگرێت تاموچێژی نامینێ. با دەمێ شتێک بی پڕ بی، پڕ تێر و تەسەل بی. ئینشاءالله. ئەرێ والله. ئینشاءالله. کاگەرانش بەخۆی لە گەرماندی ئەو ڕۆژی. نستی عەلیەوە بە قوربان ئەرێ بە قورعان کرێستە و کافتریا دەچین ئینشاءالله. بزانم لەو ڕۆژانەیە نیە؟ ئینشاءالله دووشەمە یان یەکشەمێ دەست پێ دەکەین، تەواو دەبیت. ئینشاءالله. ئینشاءالله. قوربانی چاوەڕێ بن، بە قوربان دەبم گۆران فۆتۆگرافەر.